جنان لە پێشەنگی هەروادێ و بەرزبوونەوەی ئاستی شەپۆلی ناڕەزایەتیەکانی ئێران دان کە بە شۆڕشی ژینا ناودێر دەکرێت. دوابەدوای کوژرانی ژینا ئەمینی بە دەستی پۆلیسی ڕەوشت و ئاکار لە کۆماری ئیسلامی چونکە سەرپۆشەکەی بە پێی ڕێوشوێنە ئیسلامیەکانی ئێران نەپۆشی بوو، ژنان و کچان وەک کاردانەوە دەستیان کرد بە سوتانی لەچک و حیجابەکانیان و هەروەها قژبڕینی خۆیان. ئەم کاردانەوانە هەڵوێستەی ژنان و کچانی بەرپرچەکردارێکی گەورەی بەدوای خۆیدا هێناوە و هەروەها دابەشبوونێکیشی لە کۆمەڵگەدا دروست کردووە. بەشێک هاوڕان لەگەڵ ئەم هەڵوێستانەدا و بەشێکی تریش بە بێڕێزیکردن دایدەنێن بۆ ئیسلام. هەڵاڵە ڕافع نووسەر و چالاکوان لە ڕێی سکایپەوە ڕاستەوخۆ لەگەڵ کورد کۆنەکشنە. هەڵاڵە خانم، سوپاس بۆ ئامادەبوونت. با سەرەتا لەو پرسیارەوە دەست پێ بکەین، سوتانی حیجاب بۆتە سیمبولێک بۆ ئەم شەپۆلی ناڕەزایەتی بە شۆڕشی ژینا ناسراوە. جا دەمەوێت بزانم ئەم کارە پەیوەندی هەیە بە داواکردنی ئازادیەوە یان ڕەهەندێکی ئاینی هەیە؟ سوپاس بۆ تۆ. هەڵبەتە ئەم شەپۆلی ناڕەزایەتی ئەمە ئێستا هەیە. درێژەی ئەو شەپۆلانەی ژنان و خەڵکی ئێران بەردەوام ناڕەزایەتیان دەربڕیوە. هەر جارە شتێک بووەتەیانێک بۆ ئەوەی بێنە سەر جادا، ئەمەشیان ژینا بوو. هەڵبەتە ئەزانین 2019 و پێش ئەوە کە ساڵەها ئەم شەپۆلە ناڕەزایەتیانە هەر بدەوام بۆ لە ئێرانە. هەڵبەتە پرسیژن من ئەمەوێ ئەوە بڵێم جارێ ڕاستی پرسیژن لە ئێران، چونکە زۆر قسە لەسەر ئەوە ئەکرێت لە ڕیزبەندی یەکەمایە لەبەرەوەی پۆڵەکەی سەرەکی وەستاندنی ئەو باڵخانە و سیستەمی کۆماری ئیسلامیە، لەبەرەوەی ئەو هەر یەکەم جار کە هاتە سەر حکم بە حیجاب دەستی پێکرد، بە حیجاب خستنە سەر سەری ژنان کە لەوێەوە توانی هەموو کۆمەڵگا ڕابدا. لەبەرەوەی ئەو حیجابە خۆی لە ڕاستە ئامراز و هێمایەکی ئەساسیە بۆ داسەپاندنی شەریعە و قانون و ڕێساوی یاساکانی جمهوری ئیسلامی. ئەمە حیجاب پەیوەندی بە تاکێکەوە یان باوەڕێکەوە یا کەسێکەوە کە باوەڕێکی ئاینی هەبێ نەماوە. حیجاب ئێستا ئەو ئامرازەیەکە جمهوری ئیسلامی، ئەگەر حیجاب وەلان بە جمهوری ئیسلامی بەڕاستی لە ئەگەرێکی زۆر زۆرا منە توان بڵێم سەتان یانی ڕوخانی جمهوری ئیسلامی لابردن حیجاب، چونکە ئەو بەوە هاتە سەر حکم. جگەلەوە پرسی حیجاب بەڕاستی سوتاندنەکەی یعنی ئیشکردن لەسەر ڕوخاندنی بەڵێ 41 ساڵە لە بەرامبەری وەستاوە، و ئەمە پێم وانییە بۆ بریندارکردنی هەست و سۆزی بەڵێ. هەڵاڵە خانم، لە هەرێمی کوردستانی عێراق ئەم بابەتی سوتانی حیجابە بۆتە بابەتێکی ئێجگار مشتومڕ لەسەر و جارێکی تر دابەشبوونی لەناو ژنان و کچاندا دروست کردوتەوە. هەیە داکۆکی لێ دەکات و کەمی ژنین ئەوانەی دژی وەستاونەتەوە، ئای کێشەی ژنان لە هەرێمی کوردستان بریتیە لە حیجاب و سەرپۆش؟ ئەزانی ئەمە تەفسیری بمەبەستەوە. هەڵبەتە ئەمە ڕەوتە سیاسیەکان، ڕەوتە سیاسیە ئیسلامیەکان ئەمانە ئەم تەفسیرە ئەکەن، کۆمەڵگەش بدە خۆیانە بۆ ئەم تەفسیرە ڕائەکێشن کە ئەمە پەیوەندی بە حیجابێکەوە هەیە. ئەمە پەیوەندی بە حیجابەوە هەیە بە شێوەیەکی گشتی کە هێما و ڕەمزی جمهوری ئیسلامی، و پەیوەندی حیجابی زۆرە ملێوە هەیە. پەیوەندی بەوە نیە کە هەرچەندە من پێم وانییە حیجابی ئازادان نەهەبێ، بەڵام لەبەرامبەر تاکێکە بڵێ. هەڵاڵە خانم، مەبەستەکەم لەوەیە ئێمە دەبینین لە زۆربەی بەشەکانی جیهان پشتگیریەکی زۆر لە ژنانی ئێران کراوە. باشە ئەم دابەشبوونە لەناو خودی ژنی کوردا بووایە؟ بۆ نمونە لە هەرێمی کوردستانی عێراق ئەم دابەشبوونە بووایە؟ یانی بۆچی ئەم دەنگی ناڕەزایەتیە بەرامبەر بە سوتانی حیجاب لەناو خودی ژنی کوردەوە سەری هەڵداوە لە هەرێمی کوردستان؟
لا كردستان، كردستان بشكل همو عالم ولا همو جهانشة أميشا لا حساسة كان وهستيارة كان واتارة نفسازة كان دور روت بردور در روشنا بيته والروت كان بقيدو شاب داكوكي ودفاع ولا بشتي أزادي بقيدو شرطي إنسانة كان جنان وستيتوا وهيج أقروا أجريكي لسر نيبو أو جم سريكي أو تأمانة بتاخوة جم سري أو بريان أو جم سريكا كبابيتوانوا بلعب أوش لروتي جاواز بيكيا روتي كان هي لهنق لقناغة أبيتا دفاع أكثر لما زاديانا تاراديكي محدود لهني كان شرمنانا أو أزاديان فعلا أزاديان أكاو لهني كان خواوي در اکویتا ناورو کی امجم سرچیا لبرو من پیموای کردستانیش بشی کلوا و جگا لوا بیر ما نچه که استا بکای بد لولاتان شاکا براستی روحی هاو پشتی تراده کم رنگا بو لبر اوی یعنی بگشتی استا لاورو جدی هاو پشتی و بزوت نوی جماوری کاریگری زور زور ها بوله گران کاریا بلام لکردستان ها بوانمونه بزوت نوی جماوری ها پشتی اوی که کوملگا کردی و رافرین و پش رافرین دواتر امسی سالا امه من بینی که بینی من یعنی برهمکی لبرو خلق فراده توچی نا امیدی بوا امش هیا للایشی کشوا خلق خوی نگیش با وجیانا ازادو ارامی که هیا یعنی خلقیش خوی درگیری لوانه با یاسانه به وکو ایران بلان بگشتی سیاستی ایران خوی کاریگری زوری هبوا لسر رجلاتی ناوراز و لسر عراق و لسر کردستان بطیبتی که همو من ازانیم یعنی امش خوی خلکی والی کردوکا او باوری خلبتا رگی دانک من فیموانی رگی بله حالا خان اما کاری بکراوا بله حالا خان به داویل بردنو به وعده و توی شکمان هر اوان دبو زور سپاس تکین با بجداری کردن دلم برنامه یا